25 کارەکانی تەواو بووە و با تەوابوونیشی سەرجەمی شۆڕانی شارەکە لە خۆ دەگرێت. لای خۆشانەوە هەرێک لە سەرۆکی دەستەی وەرهێنانی کەرکووک و بەڕێوەبەری شارەوانی بەمبەستی ئاگاداربوون لە چۆنێتی بەڕێوەچوونی کارەکانی پرۆژەکەیان بەسەرکردووە و لە نزیکەوە لە بەڕێوەچوونی کارەکانیان کۆڵیەوە. بەمەبەستی لە نزیکەوە بە ئاگابوون لە چۆنێتی بەڕێوەچوونی کارەکانی پرۆژەی ناوچەی پیشەسازی نوێ لە شاری کەرکووک، هەرێک لە فەلاح عەبدوڕەحمان سەرۆکی دەستەی وەبەرهێنان و عەبدولکەریم حەسەن بەڕێوەبەری شارەوانی کەرکووک سەردانی پرۆژەی ناوچەی پیشەسازی کەرکووکیان کرد و لە چۆنێتی بەڕێوەچوونی کارەکانی پرۆژەکەیان کۆڵیەوە و تاکیدیان کردەوە. ئەم پرۆژەیە گرنگییەکی زۆری هەیە بۆ شاری کەرکووک و سوودی زۆریشی دەبێت بۆ دانیشتوانەکەی و بەتەوابوونیشی سەرجەم دوکاندار و پیشەوەران دەگوازرێنەوە بۆ ئەو ناوچەیە. خوش حالی او، الحمدلله. اما مثلا اما خوش حالی من راستی او دو من جاره دیم ایره از آنم سیر کم پروژه کو آخری که یعنی دست بکارنو ایشکرد و خریتی که زور زور جوان درست کرا و که ام مدینه صنعتی که درست کری. او فیترانی ناو شار هدشی نشاطی که فیتری ها بیل ناو شار دیت ایره و شار طبیعی و کجا نبود فرمود پاک بیتا ولی وشتانه و اما بیتا شونه کی گرنگ چون که تو هر چیت لازم بیلی ره هیه یعنی سیاری گوره بی سیاری بیچوک بی هر نشاطک بی سیاره کریم فروشتن بی چولم فروشتن بی حداد بی نجار بی نازم چی هر چی نشاطاتی صناعی هیه اکویت ایره بەڕێوەبەری جێبەجێکاری پرۆژەکەش ڕایگەیاند لە ئێستادا زیاتر لە 125 کارەکانی پرۆژەکە تەواو بووە و ماوەی تەوابوونی پرۆژەکەش 3 ساڵە، بەڵام بەپێی بەڕێوەچوونی کارەکانی ئێستا بێت بە کەمتر لە ماوەی دیاریکراو تەواو دەبێت. مەشروعێکی زۆر گەورەیە، خزمەت هەموو کەرکووکەکە بۆ 3 ساڵە، 3 ساڵە ئینشاءاللا تەسلیمی هاوڵاتی ئەکەین. دەسەتا تەقریبەن 25 تەواو بووە، بەعزێکی لە 175 تەواو، بەعزێکی لە 130 تەواو بووە. ان شاء الله اما بس يسال كم تر تاوي كاين وتسليم هاولاتي كاين يوا دار ان شاء الله يعني هم كاس كواني ناوي كركوك كركوك باكا كاين لو موضوع اي بنشر شي وفي تري وسكراب ونازم شي ومعنا ايش بر دوام شو روش دوري بستو شوار مقاول ايشي ليكا بس قال هو اما وي خومان تنفيذي كاين تنفيذي مباشر مجموعه كيزو شركه خومان تنفيذي شركه كركوك متحده پرۆژەی ناوچەی پیشەسازی نوێ لە کەرکووک دەکرێتە باشووری شارەکە و لەسەر ڕووبەری 952 دۆنەمزەوی دروست دەکرێت و بڕی 250 ملیۆن دۆلاریشی لەلایەن دەستەی وەبەرهێنانی کەرکووکەوە بۆ تەرخانکراو. بە یەکێک لە پرۆژە خزمەتگوزاریە ستراتیجیەکانی ئیدارەی شارەکە دادەنرێت. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. بۆ پێی خوێندنگە و ناوەندە پەروەردەیەکان بە وێستگەیەکی گرنگی ژیانی تاکانی کۆمەڵگە دادەنرێت و کاریگەری گەورەیان دەبێت لەسەر